دڵنیاین لەوەی کە هاوڵاتیەکی زۆر پێویستی بەوەیە کە ڕێنمایی و هۆشیاری لە کەسانی شارەزای وەکو بەڕێز وەربگرێت لەو بوارەدا. ئەگەر بکرێت کاک سۆران دواوتەی خۆت یاخود پڕۆژەی ئایندەت چییە و لە بەرنامەکە؟ پڕۆژەی ئایندەی من ئەوەیە کە ئێمە لە کوردستانە بە شێوەیەکی گشتی، چونکە وەک وتم ئەو ئەڵقانەی کە ئەکرێتە قاچی کەناری بە ناوی سلێمانی و هەولێر و دهۆک و زاخۆوە من دروستم کردووە و کەرکوکیشی تایە، دوێنێ بردیانەوە لەگەڵ خۆیان، ئێمە بتوانین سەندیکایەکی باڵندە دروست بکەین. ئەم سەندیکا باڵندەیە منیش ئەندامێکی ئاسایی بووم وەکو خەڵکی کە تایە و هەوڵ بەین ئاستی بەخێوکردنی باڵندە بە شێوەیەکی گشتی لە کوردستانە بگەینە ئاستێکی بەرز. و لایەنگرانی پەیوەندیان بۆیە کە پرسیاری ئەوەشی کرد پێشەنگایە بکرێتەوە، من ئەم پێشەنگایە لەسەر ئەرکی خۆم کردوومە و زۆر زۆر سوپاسی شارەوانی بڵین پارێزگای سلێمانی ئەکەم کە زۆر خۆشحاڵانە بەرەو ئەم بیرۆکەیە هاو و زۆر سوپاسی کاک کامەران ئەکەم لە پارکی ئازادی و کاک سامی و کاک جەمال بەڕێوبەری باخچەکان و کە زۆر زۆر یارمەتیان ناین و ئەو ئەندامە ئەو کارگێڕانەی ئەوێش و ئەمەی کە کردووە من لەسەر ئەرکی خۆم هەموویم کردووە. زۆر سوپاسی کاک سامان مەجیدیش ئەکەم کە لە یەکەم ڕۆژەوە هاتوومەتەوە، گەنجێکە بە هەموو شێوەیەک یارمەتی منی یاوە. خۆت خولیای کارەکەی. وەکو خۆم لە ڕێگەی من خۆم مەوقعێکیشم هەیە، بڵێین ماڵپەڕێکی کوردی عەرەبیشم هەیە بە ناوی ئەلکەناری کلۆبەوە، لە ڕێگەی ئەوەوە ناسیومە، لە ڕێگەی فەیسبووکەوە، بەڵام زۆر زۆر یارمەتی یاوم لە یەکەم ڕۆژەوە، ئەتوانم بڵێم زۆر لە منیش هیلاکتر بووە. و ئەوەشی کە کردوومە ئەم پێشەنگا لەسەر هەمووی لەسەر ئەرکی خۆم کردوومە، هیوادارم لە داهاتووە ئێمە کە ئەو سەندیکایەمان دروست کرد لایەنی پەیوەنددار ئێمە بتوانین پێشەنگایە بکەینەوە لە باتیەوەی 100 قەفەز من بەشداری پێکەم کە خۆم هێناومە لەسەر ئەرکی خۆم بتوانین 1000 قەفەز و 1000 تەیریشی بەشداری بە هەموو بەخێوکەرانی باڵندە لە کوردستانە. دەستخۆشیمان بۆت هەیە، سوپاس بۆ ئامادەبوونت ئەمڕۆ لە بەرنامەی ڕۆژانەی ناڕتی بۆ هیوایی کە ئەو شتانەی کە ئەمڕۆ بەڕێز لە بەرنامەکە باسی کرد بە زووترین کات کاری جدی بۆ بکرێت و بچێتە بواری پراکتیکەوە بۆی هەم هاوڵاتیانیش و هەم باڵندەکانیشمان بە شێوەیەکی تەندروست مامەڵەیان لەگەڵا بکرێت. دووبارە سوپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەی ڕۆژانەی ناڕتی، بەخێرهاتی. سوپاس بۆ ئێوەش و دەستخۆشیتان لێ ئەکەم. خۆشەویستان ئەمڕۆش بەرنامەی ڕۆژانەی ناڕتی بە سەرجەم ئەو بڕگە و بابەتانی کە ئەمڕۆ لە بەرنامەکەدا پێشکەشتان کرا هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان. هەتاوەکو سبەینێ و بەرنامەیەکی دیکە بە خوای گەورەتان ئەسپێرین و ماڵتان ئاوەدان و خواتان لەگەڵ.